سڵاو، بەخێربێنەوە بۆ KBO Recaps. ئەمجارەش هاتینەوە لاتان بۆ کورتکردنەوەی یەکێک لە خۆشترین زنجیرەکان بە ناوی تەهران، کە باس لە هەواڵگرێکی ئیسرائیلی دەکات کە دزە دەکاتە نێو خاکی ئێران و هەوڵی هاککردنی سیستەمی بەرگری ئێران دەدات. با دەست پێ بکەین. سەرەتای زنجیرەکەمان بە دیمەنی فڕۆکەیەک دەست پێ دەکات کە لە هیندستان هەڵدەستێت و لە ئوردن دەنیشێتەوە. دوو کەسی بە ڕەگەز ئیسرائیلی ڕێگای خۆیان دەکەنەوە بۆ دۆزینەوەی جێگای فڕۆکەکەیان، لەو کاتەدا فڕۆکەکە دەست دەکات بە هەستان و جەوی گەشتیارەکان تێک دەچێت بەهۆی ئەوەی فڕۆکەکە کۆنە، لە کاتی ڕۆشتنیاندا فڕۆکەکە تووشی کێشە دەبێت لە یەکێک لە بزوێنەرەکانیدا، بەهۆی ئەو کێشەیەوە پێویست دەکات لە تارانی پایتەختی ئێران بنیشنەوە. دوو کەسە ئیسرائیلییەکە نیگەرانن بەهۆی ئەوەی لە ئێران دەنیشنەوە، چونکە ئەوان دوژمنی سەرسەختی ئێرانن و دەترسن هێرش بکرێتە سەریان. هەر کە فڕۆکەکە دەنیشێتەوە، دەبردرێن بۆ ژووری لێپرسینەوە، لە هەمان فڕۆکەدا ژنێکی نیقاب دادەبەزێت و دەچێتە دەستشۆر. جلوبەرگەکەیان ئاڵوگۆر دەکەن لەگەڵ کچێکی تر و شوێنی یەکتر دەگرنەوە. لەو کاتەی کە دەردەچێت لە دەستشۆرەکە، خۆی بە کچە ئیسرائیلییەکەدا دەکێشێت و کچەکە دەناسێتەوە کە پێشتر لە هەمان یەکەی سەربازی بوون و داوای یارمەتی لێدەکات. لەو کاتەدا قسەکانیان پێ دەبڕدرێت و کچەکە وا نیشان دەدات کە کچە ئیسرائیلییەکە ناناسێت و شوێنەکە بەجێ دەهێڵێت، دەتوانێت بڕواتە دەرەوە لە فڕۆکەخانەکە بەهۆی ئەو کارتەی کە لەگەڵ کچەکەی تر گۆڕیبوویانەوە. دەزانین ئەو کچەی کە جێگای لەگەڵ گۆڕیوەتەوە ناوی ڤێلایە کە لە بەشی وزەی ئێران ئیش دەکات. کچەکەی تر ناوی تامارە، ئەو بریکاری مۆسادە و هاککەری کۆمپیوتەرە و لە ئەرکێکی نهێنیدایە. ئەرکی تامار بریتییە لە هاککردنی سیستەمی بەرگری ئاسمانی ئێران و داخستنی ڕادارەکەی. بۆ ئەوەی هێزی ئاسمانی ئیسرائیل بتوانێت کارگەی توێژینەوەی ئەتۆمی بۆردومان بکات، بۆ ئەوەی ڕێگریان لێبکات لە هەبوونی بۆمبی ئەتۆمی، و بۆ ئەنجامدانی ئەم کارە پێویستی بە هاککردنی وێستگەی کارەبایی شارەکە هەیە، و بۆ ئەوەی ئەو کارە بکات پێویستە کۆدێک بەدەست بهێنێت و بەم شێوەیە داوا لە هاککەرێکی ناوخۆیی دەکات کە لە تۆڕی dark دا چاوی پێیکەوتووە و هاوڕێیەتی کردووە. کوڕەکە نازانێت کۆدەکە دەتوانێت چی بکات، ڕازی دەبێت بەو کارە لە بەرامبەر ژوارێکدا. هاوسەری ڤێلا لەبارەی گۆڕینەوەی کچەکان دەزانێت. پیاوەکە پێش ئەوەی بڕوات بۆ ئیش هیوای سەرکەوتنی بۆ دەخوازێت و هیوای سەلامەتی بۆ دەخوازێت. لەم نێوەندەدا لە فڕۆکەخانە، کاتێک سەرنشینەکانی ئیسرائیل دەخرێنە ژووری لێکۆڵینەوەکە، کچەکە بە کوڕەکە دەڵێت کە لە دەستشۆرەکە کچێکی بینیوە کە ناسراو بووە لای. هەروەها لە فڕۆکەخانە ئەفسەرێکی هەواڵگری ئێران فەراز کەمالی خەریکە سواری فڕۆکەیەک دەبێت بۆ پاریس بۆ چارەسەرکردنی هاوسەرەکەی و لە بارەی ئیسرائیلییەکانەوە نازانێت، دەچێت چاوپێکەوتنیان لەگەڵدا بکات و داوا لە هاوسەرەکەی دەکات لە دەروازەکە چاوەڕێی بکات، دوای لێکۆڵینەوەیان دەیەوێت بۆ ماوەی ڕۆژێک بیانوەستێنێت، بەڵام سەرۆکەکەی مۆڵەتی پێنادات، بەڵام کاتێک نووسراوەکە دەخوێنێتەوە ئەو قسانەی تێدایە کە ئەوان باسیان کردووە کاتێک بە تەنیا بوون، ئەو دەربارەی ڕووداوی دەستشۆرەکە دەزانێت و کاتێک سەیری کامێرای چاودێرییەکان دەکەنەوە ئەو دڵنیایە کە کچەکان شوێنەکانیان گۆڕیوەتەوە. بەپەلە داوای وەستاندنی فڕۆکەکە دەکات. فەراز دەچێتە لای هاوسەرەکەی و ئاگاداری دەکاتەوە کە ناتوانێت یاوەری بکات لە گەشتەکەی، چونکە شتێکی گرنگ هاتۆتە پێشەوە. بەڵام دواتر بە دڵنیاییەوە دێت بۆ لای. لە کاتی گەڕانەوەیدا دەزانێت کە نەتوانراوە گەشتەکە بوەستێندرێت، چونکە فەرمانەکە زۆر درەنگ گەیشتووە. ئێستا دەبێت چاوەڕێ بکەن تا لە هیندستان دەنیشێتەوە بۆ ئەوەی بزانن ئەو ژنە کێیە کە لە فڕۆکەکەدایە. لەم نێوەندەدا تامار گەیشتە کۆمپانیای وزە و بە یارمەتی هاککەرەکە توانی دەستی بکات بە سێرڤەرەکان و دەست دەکات بە پەیوەندی کردن بە کەسانی سەرووی خۆی لە ناوەندی فەرماندەیی ئیسرائیل، بەڵام لە کاتی پرۆسەکەدا لەلایەن سەرۆکەکەیەوە ئیشەکەی دەوەستێت، ئەو دەزانێت کە سەرۆکەکەی دەستدرێژی کردۆتە سەر ڤێلا، ئەو کەسەی کە جێگای لەگەڵ گۆڕیوەتەوە. شەڕێک ڕوودەدات و کچەکە پاڵ بە کوڕەکەوە دەنێت و دەکەوێتە خوارەوە و دەمرێت، لە هەمان کاتدا پیاوێک خۆی نیشان دەدات کە یەکێکە لە پیاوەکانی ئیسرائیل و جەستەکە دەشارنەوە. تامار دەچێتە ژوورەوە بۆ تەواوکردنی کارەکە، لە کاتێکدا مەسعود بانگی تیمێکی پاککەرەوە دەکات بۆ فڕێدانی جەستەکە. تامار پرۆسەی سەرەتایی تەواو دەکات، بۆ ئەوەی پرۆسەکە تەواو بکات دەبێت پەیوەندی بە سێرڤەرێکی ترەوە بکات و ئەویش دەچێت بۆ ئەوەی ئەو کارە ئەنجام بدات. لە لایەکی ترەوە پێش ئەوەی مەسعود بتوانێت تەرمەکە پاک بکاتەوە لەلایەن تیمی پاککردنەوەوە دەدۆزرێتەوە. تامار لەوە ئاگادار دەکاتەوە و داوای لێدەکات لە ئۆفیس دەربچێت. بەڵام تامار دەیەوێت کارەکە تەواو بکات، دەزانێت کە ئەوان جارێکی تر چانسێکی ئاوا باشیان بۆ نایەتە پێشەوە، بەڵام ئەو ناتوانێت تەواوی بکات چونکە لەو کاتەدا هەموو کارمەندەکان بانگ دەکرێن بۆ لێکۆڵینەوە. تامار سەرۆکەکانی خۆی لە بارەی دۆخەکەوە ئاگادار دەکاتەوە و پێیان دەڵێت کە پێی وایە هاوسەری ڤێلا لە بارەی ئەوە ئاگادارە کە دەستدرێژی کراوەتە سەر ژنەکەی. لەم نێوەندەدا دواجار فڕۆکەکە لە هیندستان نیشتەوە و توانیان ئەو ژنە بناسن کە شوێنەکانیان لەگەڵ یەکتر گۆڕیوەتەوە، ئێستاش دەیناسن کە ڤێلایە، لە کاتێکدا مەسعود بۆ ئەوەی تامار ئازاد بکات هاوسەری ڤێلا دەکوژێ، وا دەکات وەک خۆکوژییەک دەربکەوێت و وای لێکرد دانپێدانانێک بنووسێت و دان بەوەدا بنێت کە ئەو ڤێلای کوشتووە، وە کاتێک تامار دەهێنرێت بۆ ماڵەکەی، مەسعود داوای لێدەکات ڕابکات، لە هەمان کاتدا فەرازیش گەیشتە ئەوێ و ئەویش بەدوایدا ڕادەکات. تامار بۆ ئەوەی مەسعود بپارێزێت لەلای ئەو ڕادەکات، دەتوانێت خۆی لە فەراز دەرباز بکات. تامار سەرۆکەکانی ئاگادار دەکاتەوە کە متمانەی بە مەسعود نییە بەهۆی ئەوەی کە ئەو زۆر زیرەکە و هەموو شتێکی دەربارەی ڤێلا دەزانی، لە کاتێکدا فەراز دڵنیایە لەوەی کە ئەو کەسەی کە خۆی وەک ڤێلا ناساندووە بریکارێکی بیانییە و دەیەوێت وێنەکەی بڵاو بکاتەوە، بەڵام سەرۆکەکەی ئەو داوایە ڕەت دەکاتەوە بەو هۆکارەی کە نایانەوێت دوژمنەکانیان بزانن کە ناسنامەی سیخوڕەکەیان ئاشکرا کردووە. فەراز لە عەلییەوە دەزانێت کە هەمان ئۆتۆمبێل لە ئۆفیسی ڤێلا و هەروەها ماڵەکەیدا بیندراوە. ژمارەی ئۆتۆمبێلەکە دەگرن و دەزانن کە خاوەنەکەی بە ناوی مەسعود تەبرێزییە بە بریکاری گەشتیاری ناسێندراوە. وە فەراز بیری دێتەوە کاتێک دوای کچەکە دەکەوت ئەوی بینیوە و داوا لە پیاوەکانی دەکات چاویان لەسەر بێت. لە لایەکی ترەوە تامار دەچێتە ماڵی پوری و دەزانین کە دایک و پوری بە ناوی ئارەزوو پەیوەندییان باش نەبووە، لە کاتێکدا پوری بڕیاریدا لە ئێران بمێنێتەوە و بەم شێوەیە هاوسەرەکەی داوای لێکرد هەموو پەیوەندییەکان لەگەڵ خێزانەکەیدا بپچڕێنێت. تامار توانی ڕازی بکات کە ڕێگەی پێبدات بۆ شەوێک لە ماڵەکەیدا بمێنێتەوە و بە خێزانەکەی دەڵێت کە تامار یەکێکە لە خوێندکارە پێشووەکانی و بۆ شەوێک لەوێ دەمێنێتەوە. تامار جارێکی تر پەیوەندی بە هاکەرەکەوە دەکات و لێی دەپرسێت ئایا دەتوانێت پاسپۆرتی بۆ بهێنێت و ئەویش ڕازی دەبێت کە ئەمە بکات بە مەرجێک شتێکی بۆ بکات و داوای لێدەکات ڕۆژی دواتر بچنە ژوانێکی تر. دەگەڕێینەوە بۆ ئیسرائیل، سەرپەرشتیاری تامار بە ناوی یائێل نەیدەزانی تامار لە کوێیە، دەچێتە سەردانی ماڵەکەی و لاپتۆپەکەی وەردەگرێت و دوای چوونە ناو لاپتۆپەکەی توانی شوێنەکەی کۆد بکاتەوە. تامار ناونیشانەکەی دەنێرێت و داوا دەکات مەسعود بەدوایدا بێت، کاتێک تامار خۆی ئامادە دەکات بۆ ڕۆشتن، ئامۆزاکەی پلانی هەیە بچێتە ناو خۆپیشاندانێک و داوای لێدەکات لەگەڵیدا بەشداری بکات، بەڵام تامار ڕەتی دەکاتەوە و دەچێتە لای هاککەرەکە لە پارکێکدا و ئێمە دەزانین کە ناوی هاککەرەکە میلادە و ئەو دەیەوێت تامار یارمەتی بدات لە داخستنی کامێراکان لە ناوەندی شار، کە لەوێ دەچن بۆ خۆپیشاندان بۆ ئەوەی هیچ کامیان نەتوانرێت بناسرێنەوە و دەستگیر بکرێن، تامار یارمەتی دەدات و دەیەوێت ئەویش بە هەمان شێوە یارمەتی بدات بۆ وەرگرتنی پاسپۆرتەکە، بەڵام کوڕەکە پێداگری دەکات کە ئەو بەشداری لە ناڕەزایەتیەکەدا بکات و لەگەڵ خۆیدا دەیبات و لە ناڕەزایەتیەکەدا شتەکان لە دەست دەردەچن کاتێک لایەنەکانی دژ بەیەک لەگەڵ یەکتردا بەریەک دەکەون و شەڕ دروست دەبێت، جگە لەوەش تامار خۆی دەبینێتەوە کە لە دژی ئامۆزاکەی لەسەر ئەو پرسە وەستاوە. لە کاتێکدا عەلی بەدوای مەسعوددا دەگەڕێت، لە جیاتی ئەوە تامار دەدۆزێتەوە و کاتێک دەچێت بۆ گرتنی لەلایەن مەسعودەوە دەوەستێنرێت، کە ئەمەش دەرفەتی هەڵهاتنی بە تامار بەخشی. تامار دەگەڕێتەوە ماڵەوە، بەڵام ئامۆزاکەی نیگەرانە لەوەی کە بینیویەتی لە خۆپیشاندانەکە دژی ئەو بووە و داوای لێدەکات ماڵەکە بەجێبهێڵێت و لە کاتی ڕۆشتنیدا لەلایەن ئامۆزاکەیەوە بۆسەی بۆ دادەنرێت و هێرش دەکرێتە سەری، هەرچەندە تامار هەندێک دەست دەکاتەوە، بەڵام پیاوەکان زاڵ بوون بەسەریدا. تامار دەچێتە شوێنی میلاد و داوای لێدەکات پاسپۆرتی بۆ وەربگرێت و ئەویش پارەی پێدەدات لە بەرامبەردا و شەوەکە لەو شوێنە بەسەر دەبات، لە کاتێکدا عەلی بەدوای مەسعوددا دەگەڕێت کە بڕیارە تامار هەڵبگرێت دواجار دەستگیری دەکەن، بەڵام مەسعود ئاگاداریان دەکاتەوە کە ئەو هیچ نازانێت و ئەو تەنها بریکاری گەشتیارییە، بەیانییەکەی تامار تێدەگات کە میلاد هەموو پارەکەی خەرج کردووە و ئەو هیچ ڕێگەیەک نازانێت بۆ وەرگرتنی پاسپۆرت، بەڵام میلاد دەڵێت کە ئەگەر پاسپۆرتی ڕاستەقینەی هەبێت دەتوانێت یەکێکی بۆ دروست بکات. تامار بە زانینی ئەمە دەڕوات بۆ ئەوەی پاسپۆرتێکی ڕاستەقینە بەدەست بهێنێت، لە کاتێکدا ئامۆزاکەی کە قۆڵێکی شکاوە، لەلایەن هاوڕێکانیەوە داوای لێدەکەن کە ڕاپۆرت دەربارەی ئامۆزاکەی بدات لای دەسەڵاتداران کە چۆن توانای شەڕکردنی بەهێزی هەبووە، دڵنیای دەکاتەوە کە هیچ شتێک بەسەر خێزانەکەیدا نایەت و وەک خۆی باسی دەکات خێزانەکەی دەپارێزرێت لەلایەن دەسەڵاتدارانەوە. بنەماڵەی تامار دەگەڕێن و دایکی فەراز لە ناسنامەی ڕاستەقینەی کچەکەی ئاگادار دەکاتەوە و ناوی ڕاستەقینەی کچەکە دەزانێت. تامار دەچێتە ناو ماڵی پوری و کەس لەوێ نابینێت، دەتوانێت پاسپۆرت بەدەست بهێنێت. کاتێک پاسپۆرتەکە بۆ میلاد دەهێنێت، دەزانێت کە ناوی ڤێلایە و لە کاتێکدا پرسیاری زیاتری لێدەکات، چیرۆکێک دروست دەکات و ئاگاداری دەکاتەوە کە لە کۆمپانیایەکی کارەبایی کار دەکات و هەوڵی دەدا لە چەند ناوچەیەکدا کارەبا دابخات و هەر بۆیەش داوای یارمەتی کرد لە کۆدەکە و هیوای ئەوە بوو کە کارەبا لە چەند ناوچەیەک ببڕێت و بەو هۆیەوە سەرۆکەکەی تاوانبار دەکرێت و دەربکرێت و ئەویش ئازاد دەبێت چونکە سەرۆکەکەی بەردەوام دەستدرێژی کردۆتە سەری. بەڵام پێش ئەوەی بتوانێت ئەوە بکات مێردەکەی سەرۆکەکەی کوشت، لە هەمان کاتیشدا خۆشی کوشتووە بەهۆی ئەوەی کە شەرەفی لەدەست داوە، جگە لەوەش ئەوە برای هاوسەرەکەی بوو کە هێرشی کردە سەری، ئێستاش پۆلیسیش بەدوایدا دەگەڕێت و بەم شێوەیەش دەیەوێت پاسپۆرتێک دروست بکات و دەربازی ببێت و میلاد کاتێک گوێ لە چیرۆکەکە دەبێت پاسپۆرتێکی بۆ دابین دەکات، لە ماوەی چەند کاتژمێرێکدا تامار ئامادەیە بۆ ڕۆشتن، ئەوانیش لە شەودا باوەش دەکەن بە یەکتریدا و ماڵئاوایی لە یەکتر دەکەن. میلاد پێی دەڵێت کە ئەگەر ئەو بیەوێت کارەبا لە شارەکەدا بکوژێنێتەوە، ئەوا هێشتا دەتوانێت، چونکە ئەو پەیوەندییەکی نزیکی لەگەڵ کەسێک هەیە کە لە وێستگەی کارەبادا ئیش دەکات. لە بەیانیدا، کاتێک تامار ئامادەیە بۆ ڕۆشتن، ئەو تێدەگات کە ئەوەی پێویستە بیکات گرنگە بۆ وڵاتەکەی، وە کاتێک دەزانێت کە دەرفەتێکی تری هەیە بۆ ئەنجامدانی کارەکە، دەگەڕێتەوە و پەشیمان دەبێتەوە لە ڕۆشتن. لەم نێوەندەدا هاوسەری فەراز لە نەشتەرگەرییەکەی سەرکەوتوو دەبێت و خەریکە دەگەڕێتەوە، بەڵام لەلایەن ئیسرائیلییەکانەوە دەڕفێندرێت بە فەرمانی گۆرێف، سەرۆکی ئەم ئۆپەراسیۆنە لە مۆساد، و ئاگاداری فەراز دەکاتەوە کە ژنەکەی ڕفێندراوە، ئەگەر دەیهەوێت جارێکی تر هاوسەرەکەی ببینێتەوە، دەبێت مەسعود ئازاد بکات و ڕێگای بدات وڵاتەکە جێبهێڵێت. فەراز بە زانینی ئەمە، مەسعود لە زیندان دەردەهێنێت و ڕێگەی پێدەدات بڕوات، بەڵام ئاگاداری دەکاتەوە هەرگیز نەگەڕێتەوە بۆ ئێران و هەڕەشە لە مەسعود دەکات ئەگەر هاوسەرەکەی شتێکی بەسەر بێت، ئەوا مەسعود جارێکی تر چاوی بە منداڵ و ژنەکەی ناکەوێتەوە. مەسعود دەترسێت خێزانەکەی بە تەنیا لە ئێران بەجێبهێڵێت، ئەویش بڕیار دەدات بمێنێتەوە. کاتێک گۆرێڤ دەزانێت کە ناتوانێت بڕیاری مەسعود بگۆڕێت، فەرمان دەدات بیکوژن بەهۆی ئەوەی کە زۆر شت دەزانێت. سەرۆکەکەی کاتێک دەزانێت کە فەراز مەسعودی ڕزگار کردووە، متمانەی پێناکات و تۆمەتباری دەکات بەوەی یارمەتی ئیسرائیلییەکان دەدات. لەم نێوەندەدا تامار، سەرۆکەکەی لە شێوازێکی دیکەی چوونە ناو تۆڕەکە ئاگادار دەکاتەوە و دەیانەوێت ئەو کار لەسەر ئەوە بکات، بەڵام بۆ ئێستا ئەوان پلانێکی تریان هەیە و ئەگەر شکستی هێنا ئەوا پلانی تامار بەکاردەهێنن. میلاد تامار ئاگادار دەکاتەوە کە دەبێت بچنە دەرەوە لە شارەکە بۆ ئاهەنگێک بۆ ئەوەی ئەو کەسەی پەیوەندیان لەگەڵ هەیە بیبینن. کاتێک دەگەنە ئەوێ تامار دەزانێت کە ئەو کەسانە دەرمانی بێهۆشکەر بەکاردەهێنن، هەروەها ئەوانیش داوا لە تامار دەکەن بەکاری بهێنێت، بۆیە دەتوانن شەوێکی خۆش بەسەر بەرن و بە خۆشی کۆتایی پێ بهێنن. بەیانی تامار مۆبایلی میلاد هاک دەکات و دەینێرێت بۆ ناوەندی فەرماندەیی خۆی، بەڵام هاوڕێکەی میلاد ئەمە دەبینێت و لەبەر ئەوەی ئەو کەسەی کە میلاد دەیویست بیبینێت هەرگیز لە ئاهەنگەکەدا دەرنەکەوت، تامار داوا دەکات بگەڕێنەوە بۆ شارەکە و لەوێ ئەو کەسە ببینن و میلادیش ڕازی دەبێت. دەگەڕێنەوە بۆ شار، ئەویش پەیوەندی بە هاوڕێکەیەوە دەکات و پێی دەڵێن کە بەنیازن چی بکەن و داوای لێدەکەن یارمەتیان بدات و دڵنیای دەکەنەوە کە ئەوان بە نهێنی دەیهێڵنەوە و هیچ شتێک ناکەوێتە سەر ئەو، بەڵام ئەو دوودڵە و ئاگاداریان دەکاتەوە کە ئەو ئاسوودە نییە لە ئەنجامدانی و دەڕوات. تامار دەیەوێت میلاد جارێکی تر هەوڵ بداتەوە و دووبارە بانگی هاوڕێکەی دەکات بۆ نانی ئێوارە. یائێل کارەکانی بۆ تامار ڕێکخستووە و پاسەوانی بۆ دابین کردووە بۆ کاتی پێویست، وە لە کاتی چاوەڕوانیدا هاوڕێکەی میلاد خۆی نیشاندا و پرسیاری زۆری لە کچەکە دەکرد لە کۆتاییدا بۆی دەرکەوت کە ئەو ڤێلا نییە، هێرش دەکاتە سەر کچەکە و یائێل فەرمان بە پاسەوانەکە دەکات بچێتە ژوورەوە، بەڵام تامار ڕێگریان لێدەکات لە کوشتنی میلاد. ئاگاداریان دەکاتەوە کە ئێستاش ئەو ڤێلایە، ماڵەکە، پاک دەکەنەوە، لە کاتێکدا چاوەڕێی هاوڕێکەی میلاد دەکەن لەناکاو دەردەکەوێت هێشتا ئامادە نییە کە یارمەتیان بدات، بەڵام تامار ناچاری دەکات کە یارمەتیان بدات و دواتر دەچنە خانووێکی سەلامەت. لە لایەکی دیکەوە فەراز کە ئارەزووی بەکاردەهێنا، توانی باوکی تامار ڕازی بکات کە بێتە تورکیا، چونکە پێویستی بە یارمەتی هەیە و کاتێک دەگاتە تورکیا، فەراز دەیبەستێتەوە و وێنەکەی دەنێرێت بۆ گۆرۆڤ و ئاگاداری دەکاتەوە کە ئەگەر ژنەکەی ئازاد نەکرێت ئەوا دەیکوژێت. ئەوان بۆی ڕوون دەکەنەوە کە ئامادەن ژنەکەی ئازاد بکەن، بەڵام ئەو بۆ سەفەرکردن گونجاو نییە. لەم نێوەندەدا کاتێک دەیانهەوێت پلانی هێرش بدەن، دانیێڵ یائێل بە زانینی جدیەتی دۆخەکە داوای مۆڵەت دەکات بۆ گەشتکردن بۆ ئێران بۆ پشتگیریکردنیان. لە کاتێکدا عەلی لە ئاسایشی ئەلکترۆنی سەردانی وێستگەی کارەبا دەکات و لە ئەگەرەکانی هاککردن و هێرشکردنە سەریان دەکۆڵێتەوە. هاوڕێکەی میلاد بەم قسەیە ترسی لێ دەنیشێت کە ئاشکرا بێت ئەو یارمەتییە هەڵدەوەشێنێتەوە کە بۆ تامار دابینی کردووە، بەڵام ئەوان میلاد بەکار دەهێنن بۆ ئەوەی هەڕەشەی زیاتری لێ بکەن، دواجاریش جارێکی دیکە یارمەتییەکەیان بۆ دابین دەکات، بەڵام ئەم جارەیان تەڵەیەک بوو بۆ ئەوان و لە کاتێکدا خۆیان ئامادە دەکەن بۆ ڕۆشتن، تامار وێنەیەکی باوکی لە فەرازەوە پێ دەگات، داوای لێ دەکات خۆی ڕادەست بکات، یائێل پێی دەڵێت کە ئەوان لەم بابەتە ئاگاداریان نەکردووەتەوە، چونکە نایانەوێت ئەو سەرقاڵ بێت. جگە لەوەش ئەوان باوکیان دۆزیوەتەوە و بڕیارە ڕزگاری بکەن، پێویستە خۆی کۆبکاتەوە و بەرەو وێستگەی کارەبا بڕۆن، بەڵام تامار ناتوانێت بەسەر هەستەکانیدا زاڵ بێت و لە ڕێگادا دەوەستن، چونکە ئەو هەست بە نەخۆشی دەکات و ئەم ئۆپەراسیۆنە لەکار دەکەوێت، بەڵام فڕۆکەکانی ئیسرائیل لە ئاسماندا هەوڵی هێرشکردن دەدەن، لە هەمانکاتدا باوکی تامار لە تورکیایە و بریکارەکانی مۆساد دەچن بۆ ڕزگارکردنی، فەراز ئەوان دەبینێت و دەیهەوێت باوکی تامار بکوژێت. بەڵام پەشیمان دەبێتەوە و دەڕوات. تامار لە ڕێگەی گەڕانەوەی بۆ ماڵە پارێزراوەکە، پەیوەندی بە باوکیەوە دەکات و دواجار ئارام دەبێتەوە کە گوێی لە دەنگی دەبێت و دەگەڕێنەوە بۆ ماڵە پارێزراوەکە و دەست دەکەن بە ئامادەکاری بۆ ڕۆشتن. لە لایەکی دیکەوە لە ناوەندی فەرماندەیی، دەزانین کە ئۆپەراسیۆنی زەمینی شکستی هێناوە. گۆرێف لە یائێل دەپرسێت کە کاتی ئەوە هاتووە پەیوەندی بە سەرچاوەیەکەوە بکرێت، ئێستا تاکە ڕێگەیەک کە هەیانە ئەوەیە کە لە وێستگەی هێزی ئاسمانییەوە هاک بکرێت و دەستی پێ بگات. وە ئێمە دەزانین کە ئەو کەسەی کە یائێل پەیوەندی لەگەڵ هەیە سەرۆکی ئاسایشی ئێرانە و ئاگاداری دەکاتەوە کە ئەو دەتوانێت وردەکارییەکانی سێرڤەرەکەی بۆ دابین بکات، بەڵام دەبێت بۆ خۆیان بچنە ژوورەوە و کارەکانی تر تەواو بکەن. تامار ئاگاداری دەکاتەوە کە دەتوانرێت ئەنجام بدرێت. بەڵام بۆ ئەوەی ئاسایشی دەرەوە بشکێنن ئەوان پێویستیان بە یارمەتی میلاد دەبێت، چونکە ئەو زیاتر ئاشنایە بەو شتە، تامار توانی میلاد بۆ هەمان شت ڕازی بکات و دەگەڕێنەوە بۆ سیستەمەکەی بۆ ئەوەی سیستەمەکە هاک بکەن. تامار نامەی بۆ دەنێرێت و داوای لێدەکات متمانەی پێ بکات، چونکە هەوڵ دەدات بە زیندوویی بهێڵێتەوە. لەم نێوەندەدا عەلی دەچێتە لای سەرۆک و لە دزەکردنێک لە وێستگەی کارەباوە ئاگاداری دەکاتەوە، بەڵام ئەو ڕەتی دەکاتەوە و داوای لێدەکات کەیسەکە بگوازێتەوە بۆ ئاسایشی نیشتیمانی. عەلی گوماناوییە لەم بارەیەوە، شوێنی میلاد دەنێرێ بۆ فیراس. هەر کە فیراس دەگاتە ئەوێ، ئەوان لەوێ نەمابوون، بەڵام بەو زانیاریانەی کە لە دوای خۆیان بەجێیان هێشتبوو، توانی بزانێت کە بەرەو بنکەی هێزی ئاسمانی دەڕۆن و لە بنکەکەدا توانیان لە ڕێگەی دەروازەی یەکەمەوە بچنە ژوورەوە. بەڵام لە کاتی پشکنینی پەنجەمۆردا تەنیا میلاد و تامار توانیان بڕۆن. تامار ئاگاداری دەکاتەوە کە ئەو کارێک کردووە بۆ ئەوەی دەرفەتی هەڵهاتنیان پێ بدات. پێش ئەوەی بڕوات، ئەو بە تامار دەڵێت کە زۆر ئاسانە بچێتە ناو سیستەمەکەوە و هەست ناکات کارێکی ڕاست بکەن. لە کاتێکدا میلاد دەڕوات، یائێل داوا لە پیاوەکان دەکات شوێنی بکەون. تامار لە کۆتاییدا دەتوانێت کۆدەکان دابەزێنێتە سەر سیستەمەکە و کاتێک لە بنکەکەوە دەهاتە دەرەوە، فەرازیش گەیشتە ئەوێ. لەو کاتەدا فەراز تاماری بینی و دەستی کرد بە شوێنکەوتنی. تامار دەگەڕێتەوە بۆ ماڵە سەلامەتەکە و دەست دەکات بە گواستنەوەی زانیارییەکان بۆ ناوەندی فەرماندەیی. دواجار کۆنترۆڵی ڕاداری ئێرانیان هەیە و ئەوان فڕۆکە جەنگیەکان دەنێرن بۆ ئێران، چونکە لە سیستەمی بەرگری ڕاداری ئێراندا دیار نامێنن. لە کاتێکدا فەراز بە دوای تاماردا دەگەڕا، گەیشتە کۆگاکە و بانگی عەلی دەکات بۆ پشتیوانی و کاتێک بینی ئۆتۆمبێلێکی دیکە دەچێتە ژوورەوە، بە دوایدا دەڕواتە ژوورەوە. تامار کە سەیری سیستەمەکەی دەکرد، توانی بزانێت کە فێڵیان لێکراوە و لە ڕاستیدا فڕۆکەکانی ئیسرائیل لە ڕاداری ئێراندا دیارە و لە کاتێکدا هەوڵ دەدات ناوەندی فەرماندەیی ئاگادار بکاتەوە، یائێل ڕێگری لێدەکات و دەزانن کە ئەو بریکارە لەگەڵ سەرۆکی ئاسایشی ئێران کار دەکات. سەرۆک ئامادەیە فڕۆکەکان بخاتە خوارەوە، فەراز کە دەچێتە ناو خانووە سەلامەتەکەوە، تەقە لە پاسەوانەکان و یائێل دەکات و کاتێک دەچێتە ناو ماڵەکەوە، تامار تەقەی لێدەکات و ئەو ناوەندی فەرماندەیی لە فێڵەکە ئاگادار دەکاتەوە و فڕۆکەکان دەست دەکەن بە پاشەکشەکردن، کاتێک ئێرانییەکان دەبینن فڕۆکەکان پاشەکشە دەکەن، دەست دەکەن بە تەقەکردن لێیان، لە کاتێکدا تامار کە لە فەرازەوە دەزانێت کە ئەو زیانی بە باوکی نەگەیاندووە، ڕێگەی پێدەدات بژی و ئەو میلاد ئازاد دەکات. لە کۆتایی زنجیرەکەدا دەبینین تامار لەگەڵ میلاد هەڵدێن و تەنها یەک فڕۆکە زیانی پێگەیشتووە و ئەوانی تر ڕزگاریان بووە.